بارزانی بەڕوونینیەتی پارتی ئاشکرا کرد. بارزانی مەرجی یەکەتی و لایەنەکان ڕەت دەکاتەوە و دەڵێت مەرجیش لە کەس قبول ناکەین. پارتی ڤیتۆ دژ بە ڤیتۆ بەکاردەهێنێت. لە سەروبەندی دەستپێکی دانوستانی لایەنەکان بۆ پێکهێنانی کابینەی نوێی حکوومەت، مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە چاوپێکەوتنێکدا نیەتی حیزبەکەی بۆ پێکهێنانی حکوومەت و چەند پرسێکی دیکەی ناوخۆی هەرێم و عێراق ئاشکرا کرد. بارزانی لە چاوپێکەوتنەکەدا کە درەنگانی دوێنە شەو لە کەناڵی سکای نیوزی عەرەبی بڵاوکرایەوە ڕایگەیاند زۆرێک پێیان وابوو کە ئەسڵەن هەڵبژاردن هەر ناکرێت، ئەگەریش کرا کێشەی زۆری لێ دەکەوێتەوە. سپاس بۆخوا هەڵبژاردنەکە لە کەشێکی ئارام و بەبێ هیچ کێشەیەک کرا، ئەمەش دەستکەوتێکی گەورەیە. لەسەر دانووسانەکانیش وتی لەمڕەوە ئێمە شاندێکمان هەیە، لیژنەیەکی تایبەتمەندن بۆ پەیوەندیکردن بە هەموو لایەنەکان، لە نێویاندا یەکێتی نیشتمانی کوردستان هەنگاوی یەکەمیش دەبێت پەرلەمان کۆ ببێتەوە و دوای پەرلەمان هەنگاوەکانی دیکە دێن و ئێمە ڕاوێژ لەگەڵ هەمووان دەکەین. ڤیتۆمان لەسەر هیچ یەکێک نییە. ئەم لێدوانە هاوکاتە لەگەڵ ئەو زانیاریانەی کە باسی مەرجەکانی یەکێتی دەکەن بۆ پێکهێنانی حکوومەت. بۆیە بارزانی لە ئێستادا ڤیتۆی دژ بە ڤیتۆ هەیە. لەسەر مەرج و پرۆژەی لایەنەکانیش وتی ئەمە شایستەی هەڵبژاردنە، لە کەس قبول ناکەین مەرجمان بەسەردا بسەپێنێت، ئێمەش مەرج بەسەر کەسدا ناسەپێنین. دەمانەوێ یەک هەرێم، یەک پەرلەمان، یەک حکوومەت و هێزێکی پێشمەرگەی یەکگرتوو هەبێت. بارزانی لە بەشێکی دیکەی پەیامەکەیدا جەخت لەسەر نووسینەوەی دەستور دەکاتەوە لەم خولەی پەرلەمان و دەڵێت ئینشاڵڵا لە ماوەیەکی کەمدا دەگەینە داڕشتنێکی کۆتایی بۆ دەستور، چونکە هەموو شتێک ئامادەیە و چەند هەنگاوێکی کەمی ماوە. سەبارەت بە پەیوەندیەکانی هەرێم و بەغداش دەڵێت ئێستا کرانەوەیەک لە پەیوەندی نێوان بەغدا و هەولێر هەیە. پەیوەندیەکی باش لە نێوان سەرۆکوەزیرانی هەرێم و سەرۆکوەزیرانی فیدراڵیدا هەیە، بەڵام ڕاستیەکە ئەوەیە کە هێشتا کێشە هەن و پێویستیان بە چارەسەرە. ڕاستە پێشکەوتن لە پەیوەندیەکاندا هەیە، بەڵام هێشتا کۆمەڵک کێشە هەن. لەسەر هەڵبژاردننی پێشوەختەی عێراقیش ڕایگەیاند ئەنجامدانی هەڵبژاردننی پێشوەخت بە دوور دەزانم، وادەکە خۆی مانگی ئۆکتۆبەری داهاتوو لە ساڵی 2025. بارزانی لە چاوپێکەوتنێکدا هێشتا داعش بە هەڕەشە دەزانێت. ئەگەر هێزەکانی هاوپەیمانی بکشێنەوە پێش ئەوەی هێزەکانی عێراق و پێشمەرگەش ئامادەی ئەم ئەرکە بن کە ڕەنگە داعش بگەڕێتەوە وەک ئەوەی لە ساڵی 2014 هات و دوور نییە بە شێوەیەکی بەهێزتریش بگەڕێنەوە. لە بەشێکی دیکەی چاوپێکەوتنەکەیدا بارزانی دەڵێت پەیوەندیان لەگەڵ لایەنە شیعەکان و سوننەکانیش باشە و وەک هەرێم دەیانەوێت ڕۆڵێکی ئیجابیان هەبێت بۆ چارەسەری کێشەکان و پەیوەندی باشیان هەبێت.